ناوچەیەکی گەشتیاری تازەیە و تەمەنی دروستکردنی چەند مانگێکە. ئەم سەیرانگا تازەیە کە بە سەیرانگای ژاڵەناو ناسراوە، لەسەر ڕووباری سیروان و نزیکە لە قەزای دەربەنیخان، بەڵام خەڵکێکی زۆر ڕووی لێدەکات. تەبعەن ئەمە جێگەیە سیاحی تازەیشە جارێ لە بیدایە خەریک ئاوەدانەوێتۆ ژاڵەناو جێگەیە زۆر خۆشە دەستخۆشیان لێکەم ڕێگەوبانەکەیش کەمێ خراپە ڕێگەی کەلار دەربەنیخان بەڵام زۆر لەوە باشترە کە خەڵک کەلار بۆ ئەو رێگە دوورە و دۆکان و مسیفەکان ئەکوتێ پێم باشە ئەمە جێگەیە زۆر خۆشە نزیکە لە ئاوسوران جێگەیە فێنکە ڕاستە بیدایە بەڵام خەڵکێ زۆر گەشتیار شکە خەم عەرەبێ زۆر تێ بۆ ئیرا ئاوەدانە ئیمشەو ئێمە لێرە بووین جێگەیە زۆر فێنک و خۆشە ئاوێ خۆشە. سەرباری تازەیی سەیرانگاکە، بەڵام جمەی دێت لە گەشتیار. خەڵکێکی زۆری عەرەب لە ناوچەکانی عێراق و کوردی ناوچە جیاوازەکانیش ڕوو لەم سەیرانگایە دەکات. ئەو ساڵان ئەچوین لە پشوی هاوینا ئەچوین بۆ ئەحماوە ئەچوین بۆ تەوێڵۆ بیارە ئیسە شوێنەکە نزیک بووەتەوە و ڕێگەوبان باش نییە خۆتەزانی ڕێگەوبان هەر هەمووی تێک دراوە و نەوەتا خاسی کەن نەوەتانێ هیچی حکومەت گوزارێکی بۆ ناکرێت و ئیسە ئەم شوێنە گونجاوە هاتینە بۆیرا لەبەر ڕێ دووری ناتوانین بڕۆین بۆ شوێنەکانی تر و ئەیرا شوێنێکی خۆشە و سیاحیەکە و. ئەوانەی ئەم سەیرانگایەن دروست کردووە جووتیار و ئاژەڵدار بوون. بەڵام گونجاوی ناوچەکەیان وایکرد پیشەکەیان بگۆڕن. ئەم خەڵکانە تێن لە لە ڕاستیا لە دهۆکۆ تێن بێژم ئەو لای دهۆکە لە بەغاوە تێن لە بەغا خەڵکێکی زۆرمان بۆ تێ عەرەب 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 ڕوومان تێکا لە کەلارۆ تێن جارێ بۆ مەنتیقەی کەلار هەر زۆر زۆر خەڵکیان تێ خەڵکێکی چاکن زۆر زۆر هینی سیاحیشیان هەیە لە ڕاستیا سەرمان لێدەن ئەوان. تەمەنی سەیرانگای ژاڵەناو کورتە و خەڵکێکی زۆریش ڕووی لێدەکات. بۆیە چاوەڕوان دەکرێت لە داهاتوودا ببێتە سەیرانگایەکی گەورە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، دەربەنیخان.